ئێمە بە بۆنەی 8 مارس ڕۆژی جیهانی ژنانەوە بۆ ڕێزلێگرتن لەو ڕۆژە جیهانیە وەکو لقی گەرمیان یەکێتی لاوانی کوردستان بە هاوکاری بەشی کوردی زانکۆی گەرمیان هەستاین بەکردنەوەی پێشنگایەکی شێوەکاری بۆ دوو کچی شێوەکاری شارۆچەی کفری هەڵبەتا پێشووتر لە زانکۆی گەرمیان پێشنگا کراوەتەوە بەڵام ئەوەی ئێمە بینی بێتمان بۆ پیاو کراوەتەوە ئەمە یەکەم جار ڕەنگە یەکەم جار بین کە پێشنگایەک بۆ دوو کچەکەینەوە دیارە ئەو تابلۆیانەی کە لێراکە نمایش کراون هەمووی دەرخستەی خەمی ژنانن باس لە ئازار و مەینەتەکانی ژنانەکەن کە ڕۆژانە ڕوبەڕوویانە بێتەوە